ئای لە دەستدەم ژینە تاڵەی یاخیمە بە ڕۆژی ڕوون، خۆزگەم بەوەی هەر نەبووە و نەهاتۆتە ڕووی گەردوون. خوایم بۆ وام لێ دەکا زەمانەی زاڵم و مەلعوون، وەک شێتانم لێ هاتیە کەوتم داماو و زەبوون. هێندە لە خۆم بێزارم دەگریم با دڵ و دەروون، شوکری تۆمە ئیلاهی بە هەبوون و بە نەبوون. چاک دەزانم پێشی من زۆر کەس هاتن و مردوون، کەس نەیزانی ئیلاهی بۆچی هاتن بۆچی چوون. بێ بەڵا بێ ئیبراهیم بەندەی لێ دەبێ مەمنوون، بۆ ئیبراهیم خۆش ناویە پیاوی ساحێب تەمەدون. لەگەڵ کەس کاک سەنگەرەی هەرچی بۆ ئێرە هاتوون، بۆ سەنگەر ئەڤەلۆنیان گەلێکی کردم مەمنوون. ئای بەینی عەشق و دڵداران قەول و سۆز و وەفایە، لەبەر چیە نازانم بۆچی مەیلت گۆڕایە، ئاخر بەسە تاکەی ئەو فیز و ئەو هەوایە، لە دووری بەژن و باڵت ناو دڵم هەلا هەلایە، هیچم ناوێ لە دنیا بەس باڵای تۆم هەبوایە، دەست هەڵناگرم لە باڵات بکوژرێم لەو ڕێگایە، لەسەر تۆ عاشام لێ بکەن هەرچیم دۆست و ئاشنایە، بە نەعلەت بن بەدکاران چاویان پێمان هەڵنایە، هەرکەس دوودڵان لێک دەکا یاخۆ شوێرایی دایە، ئیشاڵڵە لە دنیای دش شەرمەزار و ڕیسوایە، خێر و خۆشی نەبینێ لە بۆ هەتا هەتایە، قەت دڵداریم نەدەکرد بمزانی با ئاوایە، ساڵیادی ڕاوێژە لێی پیرۆز بێ خودایە، بۆ ئیبراهیم خۆشناوی کوردی ڕوکنی دنیایە، شاد بێ عەبۆ خەیلانی کاکە نەفۆ لە دوایە، بۆ هەڵۆ کەرکوکی دۆستێکی بە وەفایە، شادی بەڵێن خۆشناویە ئەو لەو مەجلیسەیدایە. سەبووری زیندانی ڕەفیق نییە برایە، بەندی کاکە ئالۆیە و کاکە هونەر لە دوایە، ڕای دڵی بۆکانی نەڵێی تۆفان و بایە، کاک سەنگەری ئاڤەلۆن یادی لە یاداندایە، بەندی شیڤان ڕەشپۆشیە و من دەچێم لێ بەجێ مەوایە. ئای عەز دەکەم سەرنێمەوە جێ بێڵمە و دنیایەی بە بێ کەسی دەناڵێ سەیری ئەو دڵە تەنیایەی ڕۆژ بە ڕۆژ دەتوێمەوە لە تاو بێ وەفایەی ڕۆیشت و بەجێهێشتم دێوانە بووم لە سایەی زاڵم بەزەی نایێ بەو دڵە بێ نەوایەی دڵدارم خۆشەویستم بۆ لەگەڵ من ڕانایەی من لەو خەم و حەسرەتەی تۆش لەو کەیف و سەفایەی ئەمن لەو هەموو ژانەی تۆش لەو بەزم و هەڵایەی. ناترسی ئاه و ناڵەم بگاتە لای ئەو خوایەی خێر و خۆشی نەبینی لە بۆ هەتا هەتایێ ساقی ئامان لای وەرە ئاخر بۆ نایەی نایەی بۆم پڕکە کاسەی دەستم با بمرم لەو ڕێگایەی هیچ شتێ ناکا چارەی ئەو دڵە بێ هیوایەی نەفرەت دەکەم لە خۆم و لەو ژیانە بێ مانایەی ساڵیادی ڕاوێژە دڵخۆش بێ لەو دنیایەی سەفینی بیتاشۆ بەرز بێ پلەو پایەی پایەدار بێ کاک هونەر وا دەیڵێم لەو هەوایەی هونەری کۆسۆڤی سوکەم بۆ ئەو ئاغایەی گەر کاک ئالۆ قبوڵ کا بەخۆم دەبمە حیمایەی لە خزمەت ڕای دڵی سڵاو لەو تاقە برایەی قوربانت بم بەڵێ گیان بۆ من سێبەر و سایەی لە خۆشی ئەو سێبورەی لێی دەن بە زەڕبوونەوەی. ئای بۆ هیچ کەس وەفای نیم نەعلەت لە دونیای فانی کێ وەکو من بەدبەختە چارە ڕەشە لە ژیانی خۆشیم لە دنیا نەدی بێجگە لە ماڵ وێرانی ئیمشەو بە غەمباریەوە گریاوم تا بەیانی هەر بیرم دەکردەوە زۆر زۆر بە نیگەرانی هاوارم کرد خودایە تۆ پاشای گشت جیهانی لەو ژیانەم نەجات دا بە سوکی و بە ئاسانی ئاواتم ژیانێک بوو بژیم بە کامەرانی کەچی ئەویشم نەدی کەچی ئەویشم نەدی نەژیام بە شادومانی بە نەعلەتی زەمانە زاڵم و بێ ویژدانی هەموو دنیایی تۆبی بای درێژی و بە پانی ڕۆژەک نابێ جێی دێڵی دەبێ زۆر باش بیزانی لەگەڵ دنیای بێ وەفا مەیکە بەر بەرەکانی دڵی کەس مەڕەنجێنە هەرچەند بێشی نەتوانی من نازڵە گەنجەتی و ماڵ و سەروەت و جوانی ماڵ و سەروەت هیچ نییە خۆت بۆی مەکە قوربانی پاش ئەوەی لە دەستت چوو سوودی نییە پەشیمانی پشت بە خودای ببەستە لە توولی زیندەگانی گەورەیی هەر بۆ خوایە ڕوو ڕەشی بۆ شەیتانی ئەو ساڵیادەی پیرۆز بێ مەردە ڕاوێژ خەیلانی ڕاوێژم خۆش دەوێ سوێند بخۆم بە قورعانی مادەم ڕاوێژ پێی خۆشە یادی ئاوات بۆکانی بۆ بڵێن خۆش ناوێ مەردە سێبور زیندانی کاک ئالۆ لێرەیە مەردە ئالۆ ئاڵمانی بەندی هونەر کۆسۆفیە و بژی ڕای دڵ بۆکانی بۆی برایم خۆشناویش ڕەوەزم بە مەرزانی لەگەڵ هەڵۆ کەرکوکی بژی عەبۆ خەیلانی بەندی نەفۆ تەکسیە خۆم دەکەم بە قوربانی کاک سەنگەری ئاڤەلۆن کێشان دەدا لە شانی ئەو ڕەش خۆشەم بۆ شادی بەسڵامەتێ شیڤەوانی. ئای من دڵتەنگ و غەمبارم ئەتۆ لە کەیف و شادی گەر تۆ دەبی بە شیرین دەناڵم وەک فەرادی سەرسینجی ساف و لوسە بۆتە شاشەی ئایپادی ماشەڵا مەکرێ بازن ئەو شیژانەی ئازادی ئاشە دڵداری ناکەم لە پاش چاوی خازادی خۆزگەم بە شەوی ژوانێ قەتم ناچێ لە یادی لەسەر سینگی خەوتبووم وەک دۆشەک و لبادی دوێنێش پێم وت بۆ ماچێک دەیگۆ لاکۆ عینادی لەسەر ئەو قسەی بگیرم بە تاوانی جەلادی با پارتی زیندانی بکا دەچمە سجنی ئیفرادی بێ بەڵا بێ ڕاوێژ واتیمە ساڵیادی سەبوری زیندانی بژی بە خۆشی و شادی سەبوری زیندانی بژی بە خۆشی و شادی ئەو چاوانەی ماچ دەکەم بەسڵامەتێ ئازادی یادی ئازاد قولیە ئەتۆم ناچێ لە یادی ئێستا لە زیندانە بیبینم بە ئازادی قوربانت بم ئازاد گیان پایەدار بی خوایە خوا ئاسڵ کا مرادی لەو زیندانەی ئازاد بێ و خودای بێ لە فریاوانی.